لە حکومەت یاریمی کوردستان کێشە خزمەتگوزاریەکانی ناحیەکە چارەسەر بکەن. جێگریەکەمی پارێزگاری دیالەش پاڵپشتی خۆی دەردەبڕێت بۆ داواکاریەکانی دانیشتوانی ناحیە قەرەتەپە و دووپاتی دەکاتەوە. ئەندامە کوردەکانی ئەنجومەنی پارێزگای دیالە هەموو وڵەکانی خۆیان دەخەنەگەڕ بەمبەستی خزمەتکردنی ناوچە کوردستانەکانی سنووری پارێزگای دیالە. لە بەرامبەر پەراوێز خستنیان لەلایەن پارێزگای دیالە و ئیدارەی ناحیەی قەرەتەپە نیگەرانە و داواکارە لە هەردوو حکومەتی خۆجێی دیالە و هەرێمی کوردستان بە جێبەجێکردنی پرۆژەی خزمەتگوزاری خزمەت بە دانیشتوانی سنووری ناحیەکەیان بکەن، چونکە وەک خۆیان ئاماژەی بۆ دەکەن لە پاش پرۆسەی ئازادی عێراقەوە پارێزگای دیالە بە تەواوی ناوچەکانی پەراوێز خستووە و هیچ جۆرە پرۆژەیەکی بۆ ئەوەدانکردنەوەی ناحیەکەیان جێبەجێ نەکردووە. دیارە ناحیەی قەرەتەپەیان هەمال کردووە. ئێمە لە کاتێککە ئاوارە ڕوکرد لە ناحیەکە زیاتر لە ناحية وقضايا لأن ناحية جاي يما جاقربون ديارة أو خلق زورة ساتهم يعني زياتر لنيوي خلق ماول ناحية جاي ديارة ما أو خلق ما نقد أبي أو محاين أجمالي محافظة حد وكون ناحية قرطبة هيتش يارمتيكي بمعنى ركابة هريم دامان أنا يارمتيكي أو عربانة بدايات نطالب الحكومة المحلية في محافظة ديالى بزيارة ناحية قرطبة. فيوسا بارزجاي ديالى وإداري بارزجاي ديالى سرتها وكريم وكان بوي تواي أو بناءنا من كلا تخينا وكي صار رابر دودا دار رخان ليسادة يك جورمانية كسر جم أنداماني أنجمني ناحية كوبنوي تدا دكين فيوسا سرتها ومان بوشاب كانوا دواتر بروجي خدمة جزاري بو تواي بيكاتا كان جيب جيب كريات. نكو بس شارواني قرطبة وشاري قرطبة. سران سر محافظة ديالى بارزجاي ديالى. بابولی او بوجه کو باسه کن بوجه کما لای خوش او جگری یکمی پارزگای دیالش رای دگانه قارتپش او که یک لونو چو کردوسان یعنی که دکویت سنوری پارزگای دیالوا ما فی خویتی خزمت بکریت بایا اوانی شوکو اداری پارزگا که پشتیوانی لداوی اداری ناحکه دکن تاوکو زورترین خزمت گزاری بگیرد سنوری ناحکه لبارا جا جا کنده بلینی ایم با جماوری خومن با خلکانی خومن او تا بتوانین خزمتیان بیکین با پیتوانا همو خزمتی خزمت گزاری کن بگیر نشونکانی خومن با وکاری پیویست دواکانی لحکومتی حریمی کردستانی جاری کی دیکا کاتی الین ماده 140 ابی براستی ایشی بو بکین براستی ایش بو بکین کناو کردستان کان جاری کی دیکه بگریتو بو حریم کردستان او نابیت اگر خدمتی ناو چکان مان بکین اگر خدمت گزاری نگین ناو چکان یخمن بو کاری پیوست ناحی قرطه بشی کی گیتر لون او چ کردستان نه کلی صد رژی دانشتوان رسانه کی بشس او چوار گوندوا دگات زیاتر لسی هزار حولاتی تا ک ناو چی سنوری پارسگای دیاله شکه بتواتی للاین اداری پارسگا کو پرایس خراوا ل سنوری پارسگای دیاله و دلنیا محمود کانالی آسمانی کرکوک لە سایە زەکانی پێشمەرگەدا چینی تێۆژەکانی کەرکووک بارامی ژیانی